الحمد لله رب العالمين والصلاة والسلام على خير خلقه محمد وعلى آله وصحبه وأمته أجمعين ميواناني مالي إخوة السلام ورحمة إخوة لئيما وسرجم من داراني أهل قبل به خواي قورا لقناهي إيما ودايكو باوكمان ومردوي همولا يكمان خوش به خوشويستان وتاريهم جمعي من تايبتا بميجوي قرباني چونکە لەو ڕۆژەوە کە ئادەم و حەوا لەسەر ئەم زەویە ژیاون قوربانی هەر هەبووە قوربانی وشەیەکی کوردی نییە قوربانی وشەیەکی قورئانیە و فارس و کورد و عەرەب و تورک و زۆربەی وڵاتانی دنیا بەکاری دێنن کوردیش هەر ڕێگ و شەکەی لە قورئانەوە وەرگرتووە ئا لەو کاتەدا کە یەکەم مرۆڤ لەسەر ئەم زەویە نیشتە جێ بۆ قوربانی هەبووە قوربانی بریتیە لە ئەنجامدانی کارێک عیبادەتێک کە بەهۆی ئەو کار و عیبادەتەوە تۆ لە خوای پەروەردگار نزیک دەبیتەوانێ خوا باسی قوربانی یەکەم جارمان بۆ دەکا کە لەسەر ئەم زەویەدا کرا لە قورئانە دەفەرمێ وەتلو عەلەیهیم نەبە ئەبنی ئادەمە بالحەق ئیذ قەرەبا قوربانەن فەتوقوبیلە من ئاحەدیهما وەلەم یەتەقەبەل من الئاخیری ئەی محەممەد صلی الله عليه وسلم بۆیان بجێرەوە باسی دوو کوڕەکەی ئادەم بەڕاست و بەڕەوانی لە قورئانەکەتدا لە پەیامەکەی ئیسلامدا بەوەی موسڵمانان هەموو ساڵێ یادی بکەنەوانێ ئا لەو کاتەدا کە ئادەم و حەوا هەردوو کوڕەکەی و هەردوو کچەکەی لەمسەر زەویە ژیاون ئەم زەویە فراوان و پان و بەرینەی کە تۆ دەیبینی تەنها ئەم شەش نەفەرەی لەسەر ژیاوە بەڵام خوای گەورە کارەکانی والێ کردبوو یەکێ لە کوڕەکانی ئادەم خەریکی کوشت و کاڵ بوو یەکیان خەریکی بەخێوکردنی ئاژەڵ و حەیوان بوو ئا لەو کاتەدا کەواتە ئەم دوو پیشەیە سەرەتاییترین کارەکانی مرۆڤ لەسەر زەویدا کوشت و کاڵ لەگەڵ ئاژەڵداری ئەم دوانە حەزەتی ئادەم بە وەحی خوایی ئەمری پێکردن و فەرمووی ڕۆڵەکانم ئێوە بەهۆی ئەو سەرۆت و سامان و ماڵی کە هەتانە و خوا پێی بەخشیون و لەبەردەستاندایە قوربانیە بکەن و خۆتان لە ڕەزامەندی خوا نزیک بکەنەوە ئەوەیان کە خەریکی کوشت و کاڵ بوو لەو گەنمەی کە لابایە کە بەربێژنگە فڕێ ئەدرێ و بەکەڵکی زینایە ئائل لەوە زۆر بەنابەدڵی هەندێکی کەمی هێنا کردی بە قوربانی وتی من بۆ بیکەم بە قوربانی ئەم هەموو ڕنج و مەشەقەتم لە پێناویدا کێشاوە بەڵام ئەوەیان کە خەریکی بەخێوکردنی ئاژەڵ بوو تی ئەی لەخوا بە زیاد بێ ئەم ئاژەڵانە ئەم بێچوانە ئەم هەموو گژووگایە کە سەوزە بێ و دەبێتە پوش و جیا و خۆراکی ئەم ئاژەڵانە هیچی دەسەڵات و قودرەتی من نییە هەمووی خوای گەورە پێی بەخشیوم گەڕان لە ناو ئاژەڵەکانی یا کامەیانی بەلاوە بە نرخ بوو زۆر جوان بوو ئەمەیان نا ئەوەیان هەڵی بژاردنەوەی کە بەدڵی بوو ئەوانی کردە قوربانی بەڵام لەوانەیە جەنابەت بپرسی بڵێ باشە مە مۆستا چییە گۆشتەکەی خواردووە بەڕێزان لەو سەردەمە هەتاوەکو زەمانی حەزرەتی محەممەد صلی الله عليه وسلم لە ئومەتانی پێشوو قوربانی وا بووە کاتێک کە کەسێ قوربانی دەکرد ئاگرێک لە ئاسمانەوە دەهادە و قوربانی هەڵدەپڕوزان ئەو قورانی ئەو قوربانی کە لای خوا قوبول بووایە تەماشای قورآن کەن لە سوورەتی عالی عمرانە خوای گەورە بۆ من ڕوندەکاتەوە دەفەرمێ کاتێک کە جوولەکەکان بە پێغەمەریان صلی الله عليه وسلم وت وتیانەی محەممەد صلی الله عليه وسلم ئێمە باوەڕت پێ ناهێنین حتا یەئتینا بقوربان تاکله النار هەتا وەکو بە چاوی خۆمان ئەی محەممەد لێت نەبینین حەیوانێکی قوربانی بهێنە سەری بڕە ئاگرێ لە ئاسمانەوە بێ و بیسووتێنێ ئەو کاتە ئێمە ئیمانت پێدێنین کە تۆ ژۆک و پێغەمەرانی پێشوو پێغەمەری خوای پێغەمەر صلی الله عليه وسلم فەرمۆی ئەی جوولەکەکان ئێوە ئەمەتان لە پێغەمەرانی پێش من بینیوە بەڵام پێغەمەرانی شتان کوشت و ئیمانتان پێنەهێنا جا لە قورئانە دەفەرمێ ئەو ماڵی ئەو کوشت و کاڵی ئەو مەڕووماڵاتەی ئەو ئاژەڵی کە لە ماڵە دەکرا بە قوربانی ئاگرێک لە ئاسمانەوە دەهات و خەڵگاوا تەماشای دەکرد ئەگەر لە قوربانیەکەی بدایە وەڵی بپڕوزاندایە ئەوە نیشانەی ئەوە بوو لای خوا قبول بوو بەڵام ئەگەر هیچی لە نەکردایە خاوەنەکەی خەجاڵەت بار دەبوو کاتێ خوای پەروەردگار ئاگرێ دەنێرێ حەیوانی ئەو برایان دەسووتێنێ بەڵام نزیکی ئەو گەنما
او برای تریان کل هر گن مخراب کی مال کی لابای که کرد وی با قربانی هیچی لی نکر ام برای ک قربانی کی لی قبول نکراوتی کواتا ام برایم لای خوان زیکترا لای دایکو باوکم شیرن ترا کواتا او لای خوا برسترا ام حسادت و حسودی لناو ناخی دا جولاو سوین دی خوار دی قال لا اقتلن نکا والله ابي بدكو جمو خوانت برجم نابت ولا من شاكتر بي بو قرباني كي تو قبول بي قرباني كي من قبول نابي بو من رنج مشقتم نتشي شاوا ام حسادت حسودي لنا وناخدا جولا بلان براكي بيود قال انما يتقبل الله من المتقين برام بخوا ختاي منيا خوزق خوا قرباني كي توشي قبول كردايا بلان بو خوايا خوا قرباني لو كسان قبول دكا كمتقين كدل باك والأخوة ترسن كمن لي ردا لمو تاردا بيام خوشا لمو تاري قربان يدا أو أبو برستان رون بك مواني كأخواي قولة لطفي تايبتي لقل أم أمتي بيغمرة صلى الله عليه وسلم كردوا أويش أويا كأو ياساي قربانيا كبو أمتاني بيشوها بو أقرق لآسمان ودهاتو ليدا داو دي سوتان خلق دي زاني قربانيا كقبولا يانا خوام ياساي بو أمتي بيغمر صلى الله عليه وسلم قوري لبر خاطري أو بيغمرا لبر خاطري أو أمتي أو أمتي بنرخي كدوين أمتي لمسر زويا داو دوان روجي أمسر زويا بو سبير دراوا خوام ياساي قرباني بو قوري تو خیر و خیراتی خود دکی قربانی خود دکی حیوانی خود سردبری اگرگ لعصمان و نه اللی بداو بیستوتینه خلق بله قبوله یا نه امن نیه خواهی گوره دفرها کس استی پیناکا خواه دفرمه بلا من یک نشانه لقرآن باسی کردوا اویش پیوندی بخوت ویا ای قربانی کر ای خیر کر ایو کسی که خیرکی او نشانه پیوندی بدلی خوت ویا اینا اگرگ لعصمان و نه لی بداو بی سوتینه خواهی جبراسی ما بیر کرنویه بیر اگر یسا دو کس دن برا ججنانه دا هر یک حیوان اکی بکر دای با قربانی یش یعنی اگرگ لعصمان و بها تا لی بدای و بی سوتان دایا یش یعنی دستکاری نکر دایا خلق ایود بخوا او زور خراپا او زور پیسا و مالکی حراما خلق رقی لیکتری دا بوانه دوشمن آیتی لسر زویا برپا دبو بلام خوا بلود فی گوری خوی ام بلایی لسر امتی اسلام لابردو او یاسایی با امتی پیغمبر صلی الله علیه و سلم گوری اگرگ لعصمان و نایا لی بدا بی سوتینه خزالت بارد که و لبرچاوی خلق ناشی ندبکا خوا دا فرمه من او ترازوی قبول بونم بخود سپار دوا لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم اي محمد صلى الله عليه وسلم او گوشت جواني كي ايوان لأجل كاني قرباني دا پیش کشیده کن اجل وهي گوشت كي جواني جوانو نايا بيها او همو خوين الزوري لبر حيواني قرباني در رواو در رجه خواه هیچی ناوه خواه نگوشتی دوه نخويني پیدگا نبکردنی قربانی لده صلاتی خواه زیاده که نه اگر کسی خیر و خیرات و قربانی نکا لده صلاتی خواه کم ده بیتوا ولیکن یناله التقوى منکم خواه ده فرمه من تقوام لئیوه دوه پیغمبر صلی الله علیه و سلم فرموی التقوى ها هنا التقوى ها هنا التقوى ها هنا سيجان لسر یک فرموی خلقینا تقوى لردائی تقوى لردائی تقوى لردائی دستی لسر دلی نابو فرموی خواه سرینیتی ناو دلد دکا اینا بخواه حیوانکا پین صد چیلو گوشتی هبه خو انشاءالله خیرکی گورتر تا زورتر به و اگر پین چیلو گوشتی هبه هیچی بخواه ناگا خواه خوینی ناوه خواه گوشتی ناوه خواه اسقی ناوه خواه موی ناوه خواه پیستی ناوه خواه سرینیتی ناو دلد دکا ای قربانی کر لکاتی سر برینی حیوانکا دا چنه دلد بپرداشتکی خوشا استه هیوه های قربانی کردوا علا بخوا خلق من بوجان دوا بنا مالی خو من تالان کر یعنی برزان امن نابه خواه لکاتی سر برینی حیوانه کدا سیری ناو دلد دکا نیتی ناو دلد دخوینه توانه بله خوزگ خوایا مالم هبوایا همو سال قربانی کم بکردایا نیتی خوتان نگل خوا خواهن بکنوانه نیتی خوتان نگل خوا خواهن بکنو بله خوایا مفضی تویا اینا بخواه من لفلان کس شاکتر نیم که فقیر و نیتی خواه و لطفی توی لگل منا که بمند بخشی و وکو تاقی کرنوا ببین نبخشی و
بۆ ئەوەی بزانێ من چەنە مسلمانێکی دیندارم، چەنە ئازام، چەنە لێوە شاوم، چەنە مردم، یارمەتی برا مسلمانەکە و خوشکە مسلمانەکە مەدەم. ئەینا بەخوا 500 کیلۆ گۆشتی هەبێ و 5 کیلۆ گۆشتی هەبێ، هیچی بەخوا ناگا، خوا سەیری نێتی ناو دڵت دەکا. قورآنەوە یەکلایی کردەوە، ئاگر لە ئاسمانەوە نالەی بدا و بیسووتێنێ، خۆشبەختت کایان خەجاڵەت بارت کا. ئینەما وەلاکین یەنالوهو ئەتتەقوا مینکم، ئەمجا خوای گەورە لە یەکەم بەشەرەوە سەری ناو دڵ و دەروون و نێتەکەی دەکا. إنما يتقبل الله من المتقين تا دوائن أمتي إسلام كأمتي پیغمبر صلى الله عليه وسلم خواهر ده فرمي ولكن يناله التقوى منكم سيري نيتي ناو دلقات دكم بنيتي ناو دلقات خيرك لا يخواهر ده جيره اترا قادار با زور باسي مكا لهمو مزيسي كابلي حيوانكي اوام کردو اوان ده گوشتي هبو وادا بشمان کردو خلقي گرق خنيبو تۆ بیسپێرە بەخوا چی مەجبوری بەوەی خەڵک بزانێ یان نا؟ تۆ بیسپێرە بەخوا هیواهەیە دە ساڵەوە پێش قوربانی کردووە، ئەلێ بەخوا فلانکەس بەوە نییە سەوا دەوڵەمەنە و هەیەتی ئەوە چەند ساڵەوە و پێش علاگەی گۆشتم بۆ بەرەزانی چەندەڵی پێخۆش بوو، دەستە و بەجێ خێرەکە زەربی سفر دەبێتەوانێ. خوا دەفەرمێ لا تبطلوا صدقاتكم بالمن والأذى، ئەی ئیمانداران، ئەی ئومەتی پێغەمبەر صلى الله عليه وسلم، نەچن خێر و خێراتەکانتان، سەدەقە و سربرینی حەیوانی قوربانیەکانتان بە منەتکردن و بەباسکردن بەتاڵ بکەنەوانێ کە باست کرد خێرەکەی زەربی سفر دەبێتەوە، چونکە خەڵکێک هەیە توانای کرینی مریشکێکی نییە لەم بەرە جەژنانەدا کە تۆ باسیەکەی ئەلەی گۆلکێکمان کڕی 200 کیلۆ گۆشتی هەبوو، ئەویش دڵی بەخۆی دەمێنێ، ئەها ئازاری دڵت دا، خوا و سەدەقەی لێ قبول ناکا، لەبەرەوەی ئازاری دڵی یەک بەشرت داوە لەم سەر زەویەدا، خوا خێرەکەی نایە بەسەر تا ئەداتەوانێ. زۆر ئاگادار بن، باسی نەکە ئازاری دڵی خەڵکی پێ نەدەن. وەڵاهی جاری واهەیە یەک پارووە نان، یەک چیلۆ گۆشت، یەک تاکە 1000 دیناری تەبا، ئەوە نەبنێتێکی پاکەوە دەیبەخشی غەیری ڕەزامەندی ئەو ئەڵلاهی شتێکی تر لە دڵتان نییە، خوا بەو چیلۆ گۆشتە ڕزگارت دەکا. وەڵاهی جاری واهەیە بەو چیلۆ گۆشتە ڕزگارت دەکا، بەو پاروەنانە ڕزگارت دەکا، ئەو پاروەنانە، ئەو 1000 دینارە تەبعا فریاد دەکەوێ. ئەمە لە کاتێکدا خێر و خێراتی گەورەترت کردووە کەچی خوا بەدەمتەوە نەهاتووە. منی یەک نمونەی واقعی بۆ جەنابتان باز دەکەم کە دکتۆر محەممەد العوسمانی العوسمانی کە نووسەرێکی بەناوبانگە لە کتێبی من عەجایب القەدەردا دەیگێڕێتە و دەفەرمێ لە وڵاتی تورکیا، لە کوردستانی تورکیا، ژن و پیاوێک دوای زەمنێکی ئێجگار زۆر لە پێکێنانی ژیانی هاوسەری مناڵیان نەبوو، دوای دکتۆر و بەکارهێنانی دەرزی و دەرمان و عیلاجێکی زۆر و دەرەوەی وڵاتان و وڵاتە پێشکەوتوەکان هەر نەبوو. سبحان الله، کە زەمن و کاتی دیاریکراوی خۆی هات، ئەو ئافرەتە حامیلە بوو، ئەو هەدیە و دیاریەی خوا چووە ناو ئەو ماڵەوە، خوای گەورە مناڵەکەی پێبەخشیتن. یا ڕەبی خوایە هەموو ئەو کەسانەی تا ئێستە مەویز بوون لە بوونی مناڵ، چۆن دەرگای ڕەحمەتت لەو ماڵە کردەوانی ئاوا دەرگای ڕەحمەتیان لێ بکەیتەوە و مناڵی ساڵحیان پێبەخشی. ئەم ماڵەکە مناڵەکەیان بوو بەقەدەر ئەو گلێنەی چاوە خۆشیان نەویست، ئەم دایک و باوکە زۆر دەوڵەمەند بوون، خوا دەرگای ڕەحمەتی لێکردبوونەوە، سەرمایەدار بوون، ماڵ و سامانێکی زۆریان هەبوو، هەموو سەروەت و سامانەکەیان بە قوربانی یەکە ناسەی مناڵەکەیان ئەکرێ، چونکە ئەمانە مەویست بوون لە ژیان، هەرە و مناڵەیان هەبوو، تازە کەلکی ئەوان پێوە نەمابوو مناڵی تریان ببێ، بۆیە هەموو سەرۆت و سامانەکەیان بە قوربانی یەک هەناسەی ئەو مناڵەیان دەکرێ. هەر کاتێ مناڵەکە جامناڵکەەوەندە نازدار و بە حاڵتایەکی لێهات، دنیا لە بەرچاو تاریگە بێ، هیوایە دە مناڵی هەیە ئەوەندە بە خەیاڵی دیان نایە. ئەم مناڵە ئەوەندە خۆشیان دەویست، سبحان الله، بە قەدەری خوای پەروەرگار تووشی نەخۆشیەکان تای لێدەهات، تایەکەی بەرز دەبەوە، دا نەدەبەزی. هەموو دکتۆرەکان کە بە دەوروبەریەوە بنووتیان ئەم نەخۆشە لە ملوێنان خەڵک یەک کەس تووشی دەبێ، ئەم تاییدا نابەزێ، چی دەرزیان لێدەدا، چی دەرمان و شروبیان دەدایە، چی ئاوی سارد و سەهۆڵ لەو کوردستانە ساردا، ئەڵێ وەرزی زستان و بستێ بەفر لە زەویدا کەوتبوو، هەرچی ئاویان پێدا دەکرد تایەکەی دانەدەبەزی. جا تاش لە حەدی خۆی بەرز بێتەوە زۆر خەتەرە. هەموو خڕۆکە سوسپیەکانی ناولەشت دەفەوتێنێ، ئینسان مەناعی نامێنێ بە بچووکترین نەخۆشی لەوانەیە ژیانی لەدەست بدا. بۆیە دکتۆرەکان بەم دایک و باوکەیان وت ئێمە هەرچی علمی دکتۆری هەیە بەکارمان هێناوە لەگەڵیدا سوودی نییە،
ڕوبکەن خوا دەرگای ڕەحمەتی خوا ماوە خێر و خێرات بکەن سەدەقە بکەن لە قاپی ڕەحمەتی خوا بپارێنەوە خوا دەرگای ڕەحمەتتان بەڵکو لێ بکاتەوە ئینشاءاللە ئەینا مناڵەکە لە لێواری مەرگدایە و لەوانەیە ژیانی کۆتایی پێبێ ئەڵێ ئەم باوکە حیوانی وای دەکرد بە خێر لەوانەیە 500 کیلۆ گۆشتی هەبوایە فەرشی دەخستە مزگەوتەوە خێر و خێراتی زۆری بە ئاشکرا دەکرد درێخی نەدەکرد لە خێرکردن بەڵام هیچ سوودی نەبوو ئەم دایک و باوکە ناچار بە دیاریەوەدا دەنیشتن باوکەکە بە دایکەکەی وت خۆی مە فەوتاین بەڵام ناچارین بە تۆ 34 سەعات شەو بخەوە من بە دیاریەوە بم دوایی من تۆ هەڵدەستێنم تۆ بە دیاریەوە بە من دەخەوم ئەڵێ بەڵام ئەو ئافرەتە ئەوەندە هیلاگوو کە بە دیار مناڵەکەەوە خەوت پیاوەکەش دڵی نەها چونکە ئەوەندە ماندوو بوو خەبەری بکاتەوانێت تا نزیکی بەیانی کاتێک کە بانگی بەیانی داوتی وەڵڵی خۆخوای گەورە ئەوەی کرده بێتی ڕەتبوونەوەی نییە هەرچی بڕیاری دابێ بەخوان بڕیارەکانی ڕەت ناکرێنەوە بام چم نوێژەکەم بە جەماعەت لە مزگەوت تا بکەم و نەخێزانەکەم ئەڵسێن و مناڵەکەش بەخوا بسپێرم ئەڵێ کە دەرگاکەم کردەوانێ هەوایەکی زۆر ساردەهاتە ژوورەوە دەفەرمێ دەستم بر بۆ کێلیونی مەدخەلەکە و دەرگاکەم کردەوانێ یەکسەر سێبشی لەخوایان خستە سەرقاچم سەیری نێوچەوانی کابرایان دەکرد وەکو ئەوەی بە زمانی حاڵ بڵێن ئێمە هەموو ئەم سەرزەوی و دەوروبەرە گەڕاوین بەهۆی ئەو بەفرەوەی هیچ خۆراکێکمان دەست نەکەوتووە هانامان بۆ دەرگاکەی تۆ هێناوە ئێمەش سەرما کەسیرەی کردوین و زۆرمان برسیە کابراان لێ کەوەم بینی زۆر بە زەین پێدا هاتەوانێت دەرگاکەم بێواشی پێوەدا چوومە ژوورەوە مجەمی دەکەمان دایمە گۆشتی زۆری تێدا بوو لەخوا بە زیابێت چونکە ئێمە دەست ڕۆیشتوو بووین تا لەو شتانە پەکمان نەدەکەوت ئەفەرمێ کاڵم دایەوە یەک پارچە گۆشتی گەورە مێنا لەوانەیە دوو بۆ سێ کیلۆ گۆشت ببووایە بە یەک چەقۆیەکی تیش کردم بە سێ بەشەوە سێ وڵمە گۆشتی جوانم هێنا خستمە بەردەمی پشیلەکان و ڕۆیشتم نوێژەکەم کرد بە جەماعەت کات مۆ پشیلەکان لە قاچم داهاڵاند و دایان میاوان وەکوەوەی بە زمانی حاڵی خۆیان بڵێن ئەی ماڵە داوا بێ ئێمە ڕوومان کردە دەرگاکەی تۆ دەرگا لەکردینەوە بەهۆی تۆوە خی گەورەم ڕزقی بۆ نادین و ئێمە تێرمان خوار ماڵە داوا بێڵە کە چوومە ژوورەوە زۆر بە مەویسیەوە تقریبان بێ ئومێت ببووم لەوەی کەم ناڵەکەم تایەکەیدا بەزێ وتم بەخوا تایەکەیدا نابەزێ کە چوومە سەری لای سەریەوە سەیرەکەم چاوەگەشەکانی یاوە بەرەو ئاسمان بەرز کردوتەوە دەستم خستە سەر نێوچەوانی هەستەکەم لەشریەکی سارد و ساغ و سەلامەتی هەیە خێرا خێزانەکەم خەبەر کردەوەتم هەستە مژدەل لێبێ مناڵەکەمان خوای گەورە شیفای بۆ نار تی ئەی خوا بە خێری بژێڕێ وەڵای لە چی خەوێکا خەبەرت کرمەوە نازانم کۆتاییەکەی بە چی هات وتی خەونی چی هەستە مناڵەکەمان تایەکەی دابەزیوە داوای نان و ئاوی کردو و چاوەگەشەکانی ئەڵهێناوە هەستە وتی خەونی چی وتی وەڵای ئێستە لە خەونمدا سێ داڵ سێ هەڵۆ لە ئاسمانەوە داهاتن بۆ ئەوەی مشکی سەری مناڵەکەمان هەڵبکۆڵن بەڵام سێبشی لە لەسەر ئەرزەکەەوە پەلاماریانەدا و نیانە هێژێ نزیک بکەونەوانێ کاتی ئەم سێ هەڵەوەی ئەم سێ داڵەویستیان مێشکی سەری مناڵەکەمان هەڵبکۆڵن ئەم سێ پشیلەیە خۆیان بۆ فرێدا و دووریانە خستەوە ئەمە لە بەردەمیانە لە بینیانە بەردەوام بوو هەتا سێداڵەکە سێبشیلەکە زاڵ بوون و سێداڵەکە ڕۆیشتن بەرەو ئاسمان لە چاون بن و نەمان وتم وەڵڵاهی ئەم خەوە هیچ تەعبیرێکی نییە لە سەدا سەدە و سێبشیلەیە کە ئێستا چوون بۆ مزگەوت سێ کوتە گۆشتم دانێ بەڵام لەبەر خاتری خوا دامنێ و هیچ کەسێ لەم سەر زەوێدا ئاگای لێ نەبوو وەڵڵاهی خوای گەورە شیفای بۆ مناڵەکەمان نار ئەمە لە کاتێکدان لە پێشترە حیوانم دەکرد بە خێر خێر و خێراتی زۆرم دەکرد بەڵام هەستم دەکرد نەفسم پێی خۆشە ناو ناوبانگمەیە و بە پیاوێکی خێرە و مەند و خێرخواز ناوم ڕۆیشتووە وەڵای خی گەورەوانە هیچی وەرنەگەر تەنها و سێ کوتە گۆشتەی وەرگر کە لەو شەوە تاریکەدا غەری ڕەزامەندی ئەلله هیچ شتێکی تر لە دڵمان نەبوو دەوەڵڵاهی ئەگەر سێ کوتە گۆشت نەبێ ئەگەر حیوانێ بێ ئەگەر نەیدەی بە پشیلە بیدەی بە مرۆڤێ چەند مرۆڤێ چەند مناڵێ چەند ژنێ چەند پیاوێ چەند ماڵێکی فەقیر لەم بەرە جەژنانەدا ئاوادان کەیتەوە و دڵیان خۆش بکەی ئەوە هەر لێی گەڕێ خوازانێ چەنە گەورەیە وەڵڵاهی ئەوەی بۆ دەوڵەمەنەکەشی دەبەیەر خێرا خۆلایانی کەم ئەویش دڵی پێخۆشە ئەویش دوعایەکی خێرت بۆ دەکا ئەو ئێسق و پرووسقی کە فڕەیە دەیت و ئەوەی ئاژ سەگ و ئاژەڵ واوانە دەیخوا ئەوەش دەچێتە تەازوی خێرەکان تەوانێ نێتان لەگەڵ خوا پاکە نەوانێ ئەمڕۆ هەژار و فەقیرەکی زۆرەیە لە هەموو شوێنێکە هەر کەسێ بۆ ڕەزامەندی ئەلله حیوانی قوربانی سەر ببرێ
خواهی گوره انشاءالله لی قبولکاو لترازوی حسنات یا بویدانه خواهی و مال و منالی لم دنیا ولو دنیا پارزه یا ربی خواهی لی من خوش بی یا ربی خواهی بمن پارزی یا ربی خواهی قربانی کن من لی قبول کی یا ربی خواهی قربانی مسلمانان قبول کی یا ربی خواهی ایم مسلمانان لریاو لریا بازی بپارزی لهر کاری که خود پی نخوش یا الله بمن پارزی یا ربی خواه لو فرمانان نزیک من کی تو که خود امرت پی کردوا یا ربی خواه لم روز مبارک دالت دپاری نو هر کسی نخوشیه یا خواه شیفای ببنیری یا الله دلی همو من خوش کی بتای بتی اوانی دلیان غمبار خواه دلیان خوش کی یا ربی خواه چاو من لدنیا و قیامتا لرحمتی تویا رحمتی خود، مهربانی خود، لی خوشبونی خود، خوشویستی خود بسر ام امت و ملتی ببارینی اللهم آمین یا اکرم الاکرمین الحمد لله رب العالمين أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن سيدنا محمدًا عبده ورسوله أما بعد عباد الله لقد قال تعالى في محكم كتابه وأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال تعالى بسم الله الرحمن الرحيم لن ينال الله لحومها ولا دماؤها ولكن يناله التقوى منكم كذلك سخرها لكم لتكبروا الله على ما هداكم وبشر المحسنين وقال رسول الله صلى الله عليه وسلم ما عمل آدمي من عمل يوم النحر أحب إلى الله من إحراق الدم رواه الترمذي بسند حسن